بریار بو کاتژمێر دووی پاژنیوەڕۆی ڕۆژی شەمان جومەنی کۆمیسیاران کۆبێتەوە. بەڵام بەبێ هیچ هۆکارێکی دیاریکراو بەبێ گەڕانەوە بۆ کۆمیسیارەکانی گۆڕان و یەگرتوو کۆمەڵ بۆ ئێوارەی هەمان ڕۆژ دواخرا. لەو سەروبەندەدا بوو نوێنەرەکانی پارتی وێکێتی حزبەکانی خۆیان نەمەترسیەک ئاگادار کردەوە. بەپێی زانیاریەکانی هێنێن دوای ئەوەی پرۆسەی وربینیکردنی سکاڵەکان کۆتایی دێت، راپۆرتی دیژنەکان دەچێتە بەردەستی سەرۆکی کۆمیسیۆن کە لە پشکی پارتیە. لەمەوە بۆی دەردەکەوێت ئەگەر ئەو 1045 سکاڵەیە بەو شێوەی لیژنەکانی لێکۆڵینەوە پێشنیازیان کردووە وەک خۆی جێبەجێ بکرێت، ئەوا زۆرینەی ئەو ناوەند و سندوق و وێزگانە دەسووتێنرێن لە دەنگی پارتی وێکێتیش دەڕوات، بەمەش دەنگەکانیان کەم دەکات. بۆیە هەر زوو نوێنەرەکەی پارتی لە کۆمیسیۆن حزبەکەی لە مەترسی ئاگادار دەکاتەوە. ئیتر ئەو کاتەش تێ دەپەڕێت بۆ کۆبوونەوەی دیاریکراو دیاریکرابوو. پاشان لە ڕێگەی مەکتەبی سیاسی پارتی وێکێتی ئاگادار دەکرێتەوە. ئەگەر ئەنجامەکان ڕانەگەیەنرێت، ئەوا دەنگەکانیان کەم دەکات و کاریگەری لەسەر کورسیەکان دەبێت. بەمەش یەکێتی دەکەوێتە خۆی، بەڵام لەسەر ئەمە دەبن بە دوو بەشەوە. زۆرینە لەگەڵ ئەوەدا دەبن پەسەند نەکرێت و ئەنجامەکان ڕانەگەیەنرێت، بەڵام پارتی ڕەتی کردوەتەوە و بڕیاری داوە هەمان شەو ئەنجامەکان ڕابگەیەنرێت. دواتر لە کاتژمێر دە و سی خولەکی شەو قوبا تالەبانی وەڵامی پارتی دەداتەوە و ڕێگ دەکەون لەسەر ئەوەی کاتژمێر 12 شەو ئەنجامەکە ڕابگەیەنن. پلانەکە چۆن جێبەجێکراو؟ دەنگەکان چۆن ئاڵوگۆڕکران؟ 1045 سکاڵە لەسەر ئەنجامی هەڵبژاردنەکان تۆمار کران. ژمارەی سندوقەکان 228 سندوق بوون. ژمارەی ناوەندەکان 96 ناوەند بوون. ڕێژەی ئەو دەنگانەی دەسووتێنرێن 119,000 دەنگە. ڕێژەی کورسی نزیکەی 16,000 دەنگ بووە. سوتانی دەنگەکانی یەکێتی و پارتی بەپێی ئەو سکاڵانەی لەسەر ئەو ناوەندانە هەبووە نزیکەی 67,000 دەنگ بووە. بەمەش یەکێتی و پارتی 4 کورسی پەرلەمانیان کەم دەکرد. ئەو کاتە ئەنجامەکان بەم شێوەی لێدەهات. پارتی لەبری 45 کورسی دەبوو بە 43 کورسی. یەکێتی لەبری 21 کورسی دەبوو بە 19 کورسی. هاوپەیمانی بۆ دیموکراسی و دادپەروەری کورسیەکی بەردەکەوت. بزووتنەوەی گۆڕان دەبوو بە 13 کورسی. یەگرتووی ئیسلامی کوردستان دەبوو بە 6 کورسی. نەوەی نوێ دەبوو بە 9 کورسی. بەڵام ئەوان هاتن وان ڕێکەوتن. دەنگی هەموو سندوقەتانە لێدراوەکانیان سوتان کە 119,000 دەنگ بووە. بەم شێوەیە هەموو حزبەکان بۆ هەر کورسیەک 1000 دەنگیان لێ کەم کراوەتەوە. بۆ نمونە بزووتنەوەی گۆڕان خاوەنی 12 کورسی بووە، 12,000 دەنگی لێ کەم کراوەتەوە کە ڕێژەی کورسیەک دەکات. بە هەمان شێوە بۆ هەموو حزبەکانی تر بەم شێوە ڕێکخراوە. بڕیارنامەیەک کێنێن؟ سلێمانی.